دور بريز دكتور سردار عزيز نوسرو اللي كولر لا شاري كورك لا ايرلندا ولا رجاي سكايبو ولا قلماندايا كاك دكتور سردار شوتان باش زور سفاس كا باشدارن لقلمان لم قشتي جوري هوالي كردستان بسوچوار وكل بيش شو امشن بدا اتر جيهان دواي جنجي اوكرانيا جيهاني بيش جنجي اوكرانيا نيا بدواني يعني برسيارك من بدياري كراوي اما يا تا چند ام جنگا هم يعني بابرين معادلاتي ياساي نيو دولتي پيوندية نيو دولتي كان تنانت نخشي جيو سياسي ندل اوروبا لا سر تاسري جيهان گوريو ديار نيازي فلاديمير بوتين اوهيك سيستم جيهاني او شويك هي استا كبريتيلا تاك جمسريتي امريكي وظالبوني سيستميك كبيرلن سيستمي نيو دولتي ليبرال ايوه اما كوتايي بيبهنه يا سنوريكي بودانه اما هشتا لامان روني آيا بوتين اتواني ام كاربكات يا ام شريك استا هيا اتوانيت ریکوتایی به بالادستی امریکی به تاک جمسریتی امریکی و به سیستمی لیبرال بینه ولی همان که در کوتایی به او سیستم بینه که پیدالن سیستمی جهانگیری بلام اوی لحفته رابردو لدر روشی رابردو رویده او قصه لینین من بیرهنه تا اوی لده سال لحفته که رویده رنگ لده سال رونه ده اوی لهم حفته لهم در روشه رویده بلام هنده ده سال رابردو لهن لزور بواره گرنگ بود چون که اما اگر رین او بو چن اگریک او یک یک لو اگرانه او آیا امریکا و اوروپا یا ناتو چی دی دبنه هزی که هریمی باو معنای تنها لپانتای خویان لسنوری خویان اتوانن داکو کی لخویان کن او ناتش ندره وی پانتای خویان یا ناتش وکو هزی که جهانی نامین و بلکو لدنیا هزی ورد یعنی هزی هریمی یعنی هزی ناوچهی تر سر حالا دا وکو روسیا وکو چین وکو هند ام هزانه آیا دبنه اوی که بهای خویان سیستمی خویان خواستی خویان بسپینن و اوروپا و امریکا بلاین و قبول کراو بی یا رگی پیبدن یا نتوانن رگری لبکن یا ملا آیا اگر رینو با سیستمی جیهانی و اگر رینو با سیستمی هریمیتی اما یکی اکل لو اگرانه که رنگ بیت آراو بتایبتی اگر بیت روسیا سر که اما اگر ببیت او کاریگری زور ده به لسر سیستم جیهانی چون که سیستم جیهانی استا لسر کمال بنمای بلم حاوبش یا بنمای گشتگیر دامزراوکو مافی مروف دموکراسی حکومی یاسا جیهانگیری آزادی عبوری امانه باش که دکتر سردار یعنی روشانه شتی نوی دینه آراو یا خود گورنکاری نوی دینه آراو ببوره امرو روسیا با اشکرات دلید اگر بیتو اوکرانیا شر ران نگرید او شتیک نامیند بناوی دولتی اوکرانیا خوند نو تان با ام قصانه روسیا لامرو چیه؟ دیار نیازی ولادیمیر پوتین اوه که اوکرانیا نمیند و نیازیشی هر لسرتاو او بو که اوکرانیا لماوه که کرد بکاده بشک لروسیا یا بخاده جر کیفی روسیا و یا لناو سیستمی که نویا لقلب لروسیا بی اهمو بیک و گریانده بلان ام پلانه که دار اجراو لسرتا پلانی چند کاتجمیر یکو چند روژی که زور کم بو استا که ام پلانه سرکوتو نوا نیا ابینین پلانی پوتین گراو لوی که مترسی اوی هی شر کی دریش خاین یا شر پارتیزانی دریش جا ام قصانه که استا کردویتی وکو جوریکا لحرشه یا جوریکا لروبه روبونوی دوخه کتیایا سرکوتونه بوا بوایا مترسی او لناو بردن مترسی سرینوه مترسی ویران کردن اما بشه که لو جنگه که اما استا اچین قناقه که ترو که سرتا ام قناقه چاروان نکراو و یا پلان با دانن راو بلان روسکانه و ایش قناقه توقاندن و تیرورایز کردنی خلق داره
تیرۆر لە زمانی کوردیا بە مانای کوشتن دیە، بەڵام لە زمانی ئینگلیزیە بە مانای تۆقاندن یعنی ترساندن دیە. ئامانجی پوتین ئێستا ئەوەیە ئەو خەڵکەی کە ئەیانەوێ بەرگری بکەن، خەڵکی ئۆکرانیا کە ئەیانەوێ بەرگری لە ئۆکرانیا بکەن، ئەیەوێ بیان ترسێنێ، ئەیەوێ ورەیان بڕوخێنێ، ئەیەوێ لاوازیانکە بۆ ئەوەی بەرگری نەکەن، شەڕ نەکەن، چونکە قۆناغی ئێمە ئێستا هێشتا لە قۆناغی شەڕی سەربازیەن. قۆناغی دوای ئەمە قۆناغی شەڕی ناوشار و پارتیزانیە. ئەو قۆناغ لەسەر باوەڕی خەڵک، لەسەر بڕوای خەڵک، لەسەر دیدی خەڵک، لەسەر خۆشەویستی خەڵک وڵاتەکەیان وەستاوە. ئەمە بەشێکە لەو کەمپینەی کە پوتین نیازێت. باش کاک دکتۆر سەردار، ئێوە ئاماژەتان بە یەکشتی زۆر گرنگ کرد کە ڕێچەر لە دەرهاوێشتەکانی ئەم جەنگە لەوانەیە دروستبوونی هێزی هەرێمی بێ. من سەرنجتان بۆ ئەوە ڕادەچێشم کاتی خۆی ترامپ لە زۆر بەڕاشکاوانە گوتی ناتۆ هیچ سوودێکی بۆ ئێمە نییە، ئێمە پارەیەکی زۆر لە ناتۆ سەرفەکەین و سەربازانی ئێمەن کە ئەوروپاشیان پاراستووە، کەواتە بە جۆرێک لە جۆرەکان ئەم جەنگە بە قازانجی ئەمریکاش نییە تا جارێکی کە ئەمریکا هەژمونی خۆی بەسەر تەواوی ئەوروپادا بسەپێنێتەوە. دیارە لە ئەمریکا قوتابخانەی جیاواز هەیە، هێزی جیاواز هەیە، دیدی جیاواز هەیە لە داڕشتنی سیاسەتە. ئەو ترامپ و ئەوانەی دەوروبەری فعلن بڕۆیان وایە دەستگا نێو دەوڵەتیەکان لە نێویشیانە ناتۆ پێویست نییە ئەمریکا دەبێت تەنها خەمی خۆی خوا دیوار بە دەوری خۆیان دروستکە. ئێستا ئەم جەنگە ئەمریکا جارێکی تر دێنێتەوە سەر ئاستی نێودەوڵەتی. ئەمریکا جارێکی تر والەیەکە کە هێزیێک بێت کە داکۆکی لە بەهاکانی بکە. پەیوەندی ئەمریکا و ئەوروپا پەیوەندی زاڵبوون و پەیوەندی سەپاندن نییە، بەڵکو پەیوەندی بەهای هاوبەشە، بەرژەوەندی هاوبەشە و پەیوەندی پاراستنیشە، چونکە ئەزانین ئەوروپا خۆی بۆ خۆی خاوەنی سوپایەکی وەها نییە کە بتوانێت خۆی بپارێزێ، هەموو پشتی بە ناتۆ بەستووە. بۆیە ینی پەیوەندیەکی پێکەوە گرێدانی ژیاری هەیە لە نێوان هەردوو کیشوەرەکە یا کیشوەری ئەوروپا و وڵاتی ئەمریکا. جا ئەم دۆخە بە دڵنیاییەوە ئەوە نوێ ئەکاتەوە، چونکە ئەوەی پوتین چاوەڕوانی ئەکرد ڕووی نەدا، ئەوەی پوتین چاوەڕوانی نەئەکرد ڕووی دا. ئەوش ئەوە بوو کە ناتۆ ببێتەوە خاوەنی پرس، خاوەنی قەزیە شوناسی بۆ دروست بێتەوە، جارێکی تر پشتیوانی بکرێتەوە. وڵاتێکی وەکو ئەڵمانیا کە لە جەنگی جیهانی دووەمەوە خۆیە پارێزیە لە چەکهێنەردەکردن بۆ ناوەندی شەڕ یان بەشداریکردن لە شەڕ یا هاوکاریکردنی شەڕ، ئێستا بە تەواوی وەرچرخاوە. ینی ڕەنگە ئێمە بەرەو دۆخێکی ئەوە بڕۆین لە کاتێکە لە پرسیاری یەکەماوتم ڕەنگە سیستەمێکی هەرێمی بێتارەوە، بەڵام ڕەنگە ئەو سیستەمەی کە هێستا هەیە کە سیستەمی لیبرالی نێودەوڵەتیە جارێکی تر وە نەوزی پیابێتەوە، یان جارێکی تر بژێتەوە. ئەوەی بینیمان لە نەتەوە یەگرتووەکان کە زۆرینی زۆری وڵاتان دەنگیان دادش بە ڕووسیا، ئەمە نیشانەوەیە کە بەرەیەکی هاوبەش یان دیدێکی هاوبەش دروست بۆ لە ئاستی دنیادا. زۆر باشە، کەواتە کات دکتۆر سەردار، یانی بەڕای ئێوە سیناریۆکانی کۆتایی هاتنی ئەم جەنگە چۆنە؟ دواجار دیبلۆماسی سەردەکەوێ یاخود زنجیری تانکەکان؟ باوەڕ ناکەم لە ئێستا شەڕ بە ئاسانی بوەستێت، چونکە پوتین نیازی نییە ئەم جەنگە بوەستێنێت، و بۆ پوتین شکست لەم جەنگەدا شکستێکی ئێجگار سەخت دەبێت، ڕەنگە ببێتە هۆی شکستی لە دەستدانی دەسەڵاتی لە وڵاتە. بۆیە بە هەموو شێوەیەک ئێوێ بەردەوام بێت تەنانەت بە وێرانکردنی ئۆکرانیا. و ئەو هەوڵانەی کە ئێستا هەیە لەوەی کە هاوڵاتیان ڕزگار بکرێت یا شەڕ بوەستێنرێت، ئەم هەوڵانش بەشێکە لە پرۆسەی جەنگ لە ڕاستیە. ئەمە کەسێک چاودێری هاڵسوکەوتەکانی
روسیا کرد به لسوریا بتایبتی بر رونی بو ایدرک وک اما بشک لو پروسیا اما بداخوا لم لوچه بن بمزوانه حولی بلم قرانه وب دیپلوماسی نبینین یان رول دیپلوماسی نبینین لکوتای بم شر زور باشا زور برز دکتور سردار عزیز نو سرو لکولر لا شاری کورک لا ایرلندا و لگلما بو گلکس پاس بو بشداری کرن تا لگلمان سپاس بو یو شوتان باشه.